سڵاوی خوای گەورەتان لێبێت. بە یارمەتی خوای گەورە ئیشاڵا وانەیەکی دیکە پێشکەش دەکەین. لە وانەی ئەوڕۆماندا بەشی پێنج باس دەکەین. ئەگەر تەرکیزت هەبی لەسەر چوار بەشەکەی دیکە، بەشی یەکەممان بە ناوی جوڵەی بەخول و یاسای کێشکردنی گشتی بوو، بەشی دووەمان بە ناوی هاوسەنگ بوون و جوڵەی بەخول بوو، پەیوەندی ڕاستەوخۆی بەیەکەوە هەبوو ئەو دوو بەشەیە. و هەر بابەتەک باسی جوڵەی بوو پێی دەرێن میکانیک لە فیزیای بوارەکانی فیزیامان لە پۆلی 10 هەبوو، کەواتە بەشی یەکەم و دووەمان بابەتەکی میکانیکی بوو باسمان کرد. دواتر بەشی سێیەم و چوارەم پەیوەندی ڕاستەوخۆی بەیەکەوە هەبوو، لە بەشی سێیەم باسی لەرینەوە و شەپۆڵەکانمان کرد و لە بەشی چوارەمدا باسی شەپۆڵێکی دیاریکراو کە شەپۆڵی دەنگ بوو باسمان کرد. کەواتە بەشی سێیەم و چوارەم بابەتەک بوو پەیوەندی بە لەرینەوە و دیاردە شەپۆڵیەکان هەبوو. بەشی پێنجەم و بەشی شەشەم، لە بەشی پێنجەمدا باسی موگناتیسی دەکەین و لە بەشی شەشەم کارەبای لە موگناتیسی پیا دەکەین. هەر بابەتەک لە فیزیای باسی کارەبا و موگناتیسی کرا پێی دەڵێن کارۆموگناتیسی. کەواتە بەشی پێنجەم و شەشەم پەیوەندی ڕاستەوخۆی بەیەکەوە هەیە. بەشی پێنجمان بە ناوی موگناتیسیە دەکەینە سێ بەند. بەندی ئەوڕۆکەدا باسی چ دەکەین؟ باسی بواری موگناتیسی دەکەین و لە وانەی داهاتوودا باسی ئەوەی دەکەین کە کارەبا بە گەیەنەرێکدا تێپەڕ بیتن موگناتیسی لە دەور دروست دەبێت، یعنی موگناتیسی دروست دەکەین لە کارەبایدا. و لە بەندی سێی بەشی پێنج بەندی سێ باسی هێزی موگناتیسی دەکەین. سەرەتای بەندی پێنج یەکمان بە ناوی بواری موگناتیسیە. پێش ئەوەی باسی بواری موگناتیسی کەم دەبی موگناتیسی بزانم چیە. موگناتیس هەموو موگناتیسەک دوو جەمسەری هەیە. هەموو موگناتیسەک دوو جەمسەری هەیە. جەمسەرێکیان باکوور، جەمسەرێکیان باشوور. هیچ موگناتیسەکمان نیە یەک جەمسەری هەبی یاخود سێ جەمسەری هەبی، کەواتە موگناتیس دوو جەمسەری هەیە، north باکوور، south باشوور. جا موگناتیس بە شێوەی جیاواز هەیە، بۆ نمونە ئەو شێوە موگناتیسە بزانە ئەوە جەمسەری باکوور ئەوە باشووریتی، ئەوە شێوە ناڵە ئەسپی پێ دەڵێن، ئەو موگناتیسە پێی دەڵێن توڵە موگناتیسێک، دوو جەمسەریان هەیە. ئەگەر هاتوو دوو موگناتیس هەمان جەمسەریان هەبیتم زان لە یەکتری دوور دەکەونەوە، جەمسەرە یەک وەک یەکەکان لێک دوور دەکەنەوە، بەڵام جەمسەرە جیاوازەکان چ دەکەن؟ یەکتری کێش دەکەن. جەمسەرە جیاوازەکان یەکتری کێش دەکەن، بەڵام جەمسەرە لێکچوەکان لای دەداتن، بزانە لای دەداتن، لە یەکتری دوور دەکەونەوە. واتە تایبەتمەندێکی موگناتیس ئەوەیە ئەگەر هاتوو دوو موگناتیسان بینین لێکتریان نزیک کەینەوە، هەردووکیان جەمسەرە وەک یەکەکان لێک نزیک کەینەوە، کەواتە لە نێوان ئەو دوو موگناتیسەدا چ پیا دەبی؟ هێزی دوورکەوتنەوە. بەڵام ئەگەر هاتوو دوو موگناتیسان بینین جەمسەرە جیاوازەکان لە یەکتری نزیک کەینەوە، بۆ نمونە ئەوە باکوور باشوور، ئەوەشیان باکوور باشوور، جەمسەرە جیاوازەکانی موگناتیس هێزی کێشکردن لە نێوانیاندا پیا دەبیتن، هێزی کێشکردن، یەکتری ڕادەکێشن. ئەوە دوو سیفەتی موگناتیس. سیفەتەکی دیکەی موگناتیسمان هەیە، موگناتیسێکی بینین هەرچەندە ئەو موگناتیسەی پارچە پارچە بکەین ئەوە هەر پارچەیەکیان دەبێتە موگناتیسێکی سەربەخۆ. یعنی ئێستا کە ئەگەوەی لە ناوەڕاستی بیکەینە دوو پارچە ناڵێن وەڵا ئەو پارچەیان باشوورە ئەوەشیان باکوورە، نەخێر هەر پارچەیەک دەبێتە موگناتیسێکی سەربەخۆ، جەمسەری باکوور و باشووری خۆی دەبێتن. یعنی ئێستا دەکەینە دوو پارچە، بزان پارچەیەکیان جەمسەری باشوور و باکووری دەبێت، پارچەکەی دیکەش بە هەمان شێوە جەمسەری باکوور و باشووری خۆی دەبێتن. ئەوە جەمسەرە هەردوو جەمسەر لە بۆ هەر پارچەیەکیان دروست دەبێتن. کەواتە لە پێداچوونەوە بەشە پرسیارەمان هەیە، کاتێک موگناتیسێک دوو پارچە، هەر پارچەیەک چەند جەمسەری دەبێت؟ دوو. بەڵام هەر پارچەیەک چەند جەمسەری لە بۆ زیاد دەبێت؟ یەک. تەرکیز بکە. کاتێک موگناتیس دەکرێت بە دوو پارچە، بە دوو پارچە، تێبینی دوو دەستەواژە بکە، هەر پارچەیەک دوو جەمسەری دەبێت، بەڵام دەتوانین بڵێین چ؟ هەر پارچەیەک یەک جەمسەری بۆ زیاد دەبێت. یان ئێستا کە لەو پارچەیدا ئەو پارچەیە بەشەکە لە باشووری بزان جەمسەرەشکەی لە بۆ زیاد بوو کە باکووری بۆ زیاد بوو. ئەو پارچەیە کە گنا ڕاستی بکەینێ ئەو باکوورە بزان جەمسەرەشکەی لە بۆ زیاد بوو کە باشوورە. وە مگناتیس هەموو مادەیەکی کێش ناکاتن ئەو مادانە کێش دەکاتن کە سیفەتی مگناتیسیان هەیە پێیان دەڵێن مادە فیرۆموگناتیسیەکان. مادە فیرۆموگناتیسیەکانیان پێ دەڵێن. تەماشاکە. مادە فیرۆموگناتیسەکان چنە؟ مادە فیرۆموگناتیسەکان ئەو مادانەن کە موگناتیس کێشیان دەکات و ناتوانین هەموو جۆرە مادەیەکیش بکەینە موگناتیس. ئەو مادانەی کە سیفەتی موگناتیسیان هەیە موگناتیس کێشیان دەکات، هەر ئەو مادانەش دەتوانین بیانکەینە موگناتیس. کەواتە مادە فیرۆموگناتیسەکان ئەو مادان کە دەتوانن بکرێنە موگناتیس وەکو ئاسن، نیکل، کۆباڵت، ئەوانە مادەی فیرۆموگناتیسینە و دەتوانرێن بکرێنە موگناتیسیش کە لە وانەکانی پۆلی حەوتەمان بوو پێمان دەگوت موگناتیسی کاتی. ئەوە موگناتیسێکمان هەیە. موگناتیس گوتمان دوو جەمسەری هەیە، باکوور، باشوور. لە هەموو شوێنێک هێزی موناتیسی بە دیار ناکەوێتن، لە ناوچەیەک هێزە موناتیسیەکە دیار دەکەوێتن، ئەو ناوچەیەی کە هێزی موناتیسی تێدا بەردەکەوێت لەو ناوچەیەدا چی هەیە؟ هێزی موناتیسی هەیە. کەواتە بەو ناوچەیە دەڵێن چ؟ پێی دەڵێن بواری موگناتیسی. بواری موگناتیسی. بواری موناتیسی هێماکەی بیە تیراسەیەکی لەسەر دەکەم هێندێکی ئاراستەدارە. کەواتە ئەگەر وەسفی بواری موگناتیسی کەم دەڵێم چیە؟ دەڵێم ناوچەیەکە لە دەوری موگناتیس، ناوچەیەکە دەوری موگناتیسی داوە. تایبەتمەندی ئەو ناوچەیە چیە؟ لەو ناوچەیەدا هێزی موگناتیسی بەدیار دەکەوێتن. و هێمای B لە بۆ دادەنێن، تیراسە کێسە دەکەین، ئەمە پێشتر فێر بوونە، هەر هێندێک تیراسەی لەسەر کەین واتە هێندێکی ئاراستەدارە، کەواتە بواری موگناتیسی هێندێکی ئاراستەدارە، ئاراستەدارەکان بڕی هەیە، بڕیان هەیە و ئاراستەشی هەیە، ئاراستەشی هەیە. جا بواری موگناتیسی ئەو ناوچەیە ئەوها بە چاو نابیندرێتن. بە هێڵ دەینوێنین، بە هێڵ دەینوێن هەستی پێ دەکرێتن، کەواتە ئێستاکە بزانە بواری موناتیسی بەهێڵ دەنوێنین، هێڵەکان لە جەمسەری باکووری موناتیسەکەوە هەڵدەقوڵێن بەرەو باشوور، بەڵام بەناو موناتیسەکەیدا دێنەوە. ئەها لە باکووری هەڵدەقوڵێن دەست پێ دەکەن لە باشووری کۆتایان پێ دێ بەناو موناتیسەکەدا دێنەوە. بە هەمان شێوە هەر هێلێک لە هێلەکان بکەین لە باکووری دەست پێ دەکاتن ئاراستەکەی لە باشووری کۆتای پێ دێ بەڵام بەناو موگناتیسەکەیدا دێتەوە. لە بۆ هێلەکان کەش بە هەمان شێوە لە باکوور دەست پێ دەکاتن لە باشووری کۆتایی پێ دێتن بەناو موگناتیسەکەیدا پێچەوانەیە لە ناو موگناتیسەکەیدا پێچەوانەیە یانی لە باشووری بەرەو باکوورە بەڵام لە دەرەوە هێڵەکان ئاراستەیان لە باکووری بەرەو باشوورە. کەواتە ئێستاکە بواری موگناتیسی ئەو ناوچەی بەهێڵ دەنوێنین. بە هەر یەکە لەوانە دەرێن چ؟ هێڵەکانی هێڵەکانی بواری موگناتیسی بواری موگناتیسی یاخود دەتوانین برێن چ؟ هێڵە هێزە موگناتیسیەکان. یەک دەستەواژەی هێڵەکانی بواری موگناتیسی بڵێن یاخود برێن هێڵە هێزە موگناتیسیەکان. تایبەتمەندی ئەو هێڵانە چییە؟ هێڵەکان بزانە هێڵەکان داخراون بە چاو نابینرێن کە بە چاو نەبینرێن یعنی خەیاڵینە کەواتە یەک لە تایبەتمەندیەکانی هێڵەکانی بواری موگناتیسی بە چاو نابینرێن واتە خەیاڵینە و داخراویشن هەر شتێک داخراو بی سەرەتا و کۆتایی نییە لە کوێ دەست پێ دەکا لە باکووری ئاراستەکەی بەرەو باشووریا سەرەتا و کۆتایان نییە. گوتمان لە جەمسەری باکوور دەست پێکەن لە باشوور کۆتاییان پێ دێتن. بواری موگناتیسی بە ئامێرێک دیاری دەکرێتن، ئاراستەکەی بواری موگناتیسی بە ئامێرێک دیاری دەکرێت پێی دەڵێن قیبلە نما. ئەوە چییە؟ قیبلە نما. قیبلە نما چییە؟ قیبلە نما دەرزیەکی موگناتیسی بچووکە. جەمسەرێکی باکوور، جەمسەرێکی باشوور کە موگناتیسە دوو جەمسەریە، کەواتە ئەوە دەتوانێت بخولێتەوە، دەتوانێت بخولێتەوە، یانی گۆشە خێرایەکی هەبیتن، ئەوە پێی دەڵێن چی؟ قیبلە نما. وەسفی دەکەین دەڵێن چی؟ دەرزیەکی موگناتیسی. بچووکە دەتوانێت بخولێتەوە. سوودی قیبلە نما چیە؟ بۆ دیاریکردنی ئاراستەی بواری موگناتیسی بەکاردێت. بواری موگناتیسی بەکاردێت. کەواتە گەلێ بۆ تاتەوە کام لەم ئامێرانە بەکاردێتن بۆ دیاریکردنی ئاراستەی بواری موگناتیسی دەرێن قیبلە نما. یان دێتەوە سوودی ئەو ئامێرە چییە؟ قیبلە نما سوودی چییە؟ کام لەمانە سوودی قیبلە نمایە بۆ دیاریکردنی ئاراستەی بواری موگناتیسی بەکاردێتن. تەماشای قیبلە نمایەکە کەین بۆ نا ئەوە باکوور ئەوە باشوور. قیبلە نمایەکە بە هەمان ئاراستەی هێڵەکان ڕیز دەبیتن هەر شوێنێکی بیکەین بە هەمان ئاراستەی هێڵەکان ڕیز دەبیتن چونکە ئەو جەمسەرێ بەهۆی ئەو قیبلە نما دەزانین داخۆ کامە جەمسەری باکووری ناوچەکەی کامیان باشووری ناوچەکەیە هێڵەکە لە چێ دەست پێکە لە چێ کۆتای پێتن کەواتە تایبەتمەندی مغناتیس گوتمان جەمسەرە جیاوازەکان تر چێ دەکەن بەڵام جەمسەرە باکوورەکەی قیبلە نمای لە باکووری مغناتیسەکەی دوور دەکەیتەوە تەمەشا دەکەین هەر شوێنە قیبلە نمایەکە دانێن بە هەمان ئاراستەی هێڵەکان ڕیز دەبیتن مەسەلەن قیبلە نما ئەوە قیبلە نمایە ئەوە قیبلە نمایە بزان دەرزێکی موگناتیسی بچووکە دەتوانێت بخولێتەوە ئەگەر هاتوو ئەگەر هاتوو بزانە بزانە بە پێی ڕیزبوونی هێڵەکانی ئەو موگناتیسەی ئەوە ئەو قیبلە نمایە ئاراستەی خولانەوەکەی دەگۆڕێتن ئاراستەی جوولەکەی دەگۆڕێتن کەواتە لە دەوری موگناتیسەکەی لە دەوری موگناتیسەکەی چۆنە بە هەمان ئاراستەی هێڵەکانی بواری موگناتیسی قیبلە نمایەکە ڕیز دەبێتن کەواتە بۆ چ بەکاردێ بۆ دیاریکردنی ئاراستەی بواری موگناتیسی بەکاردێتن. بزانە چەند پرسیارێکمان هەیە لە پێداچوونەوەی بەند لەسەر ئەو بابەتەی تاوەکو ئێستا وەرمان گرتیا دوو پرسیارمان هەیە یەک لە پرسیارەکان لە پێداچوونەوەی بەشیش دووبارەیتەوە کە دەڵێت کاتێک مگناتیسێک دەکرێت بە دوو پارچەوە بە دوو کەرتەوە ئایا چەند جەمسەر بۆ هەر کەرتێک پیا دەبێتن هەر جەمس هەر کەرتێک دوو جەمسەری پیا دەبیتن ئەگەر لە پرسیارەکەی برێ چەند جەمسەر بۆ هەر کەرتێک ئەگەر برێ لە هەر چەند جەمسەر بۆ هەر کەرتێک هەر کەرتێک زیاد دەبێت ئەمە دەڵێن ئەو کاتی وەڵامەکە دەڵێن چ وەڵامەکە دەڵێن یەک جەمسەر پرسیاری دوومان هەیە ئەو وێنەیە چەند جارە کاتتەوە لە وزاری وێنەکە دەداتێ ئەو تیراسانە هەریەکەیان چنە ئاراستەی دەرزی قلیونمایە بزانین کام لەم دەرزیانە ئاراستەکەی خۆی بە ڕێکی دیاری کردیە لەو وێنەی تریشدا کام لەم ئاراستەکانی دەرزیەکە موگناتیسەکەی قلیونما بە دروستی ئاراستەی بواری موگناتیسی دیاری کردووە ئەتوو لەو شێوە پرسیارانە چ دەکەین هێڵەکانی بواری موگناتیسی دەکێشین هێڵەکانی بواری موگناتیسی گوتمان چۆنە لە باکووری موگناتیسی دەست پێ دەکاتن لە باشووری موگناتیسی کۆتایی پێ دێتن بەناو موگناتیسەکەیدا دێتەوە ئەها لە باکووری ئاراستەکەی بەرەو باشوورە بەناو موگناتیسەکەیدا پێچەوانەیە جان لەلایەکەی دیکە شێرێکی بکە لە باکووری دەست پێ دەکاتن گوتمان بەرەو باشوور بەناو موگناتیسەکەیدا دێتەوە کاتە لە باکووری ئاراستەکەی بەرەو باشوورە لە دەرەوە بەڵام لە ناوە عەکس لە باشووری بەرەو باکوورە گوتمان هێڵی داخراون ئێستاکە چۆن بزانم داخوا ئەو دەرزیە ئاراستەکەی خۆی بە دروستی دیاری کردیان بە دروستی دیاری نەکردیا؟ تەمەشا دەکەم ئەگەر ڕیزبوونی دەرزیەکەی لەگەر هێڵەکان گونجا ئەوە ئەو دەرزیە ئاراستەکەی خۆی بە ڕێکی دیاری کردیا. بزانە ئەو دەرزیە لەکوان چۆنە بەو شێوازەیە یانی تەمەشا داخیلی باشوور دەبی کەواتە ئەوە ئاراستەکەی خۆی وەکو هێڵەکەی بە دروستی دیاری کردیا. بزانە لێرە ئەو دەرزیە چۆنە دەرزی قلنمایەکە بەو شێوازەیە کەواتە تەماشا دەکەم بە هەمان ئاراستەی هێلەکە ریز بووە ئاراستەکەشی وەکو یە کەواتە ئەو دەرزیەش قیبلە نمایەش ئاراستەکەی خۆی بە دروستی دیاری کردیە لێرە ئەو دەرزیەمان بەو شێوازەی درایە کەواتە خۆ هێڵەکە بەرەو سەرەوە ناچیتن لەگەر هێڵەکەی ناگونجێتن کەواتە ئەو دەرزیە قیبلە نمایە ئاراستەکەی بە دروستی دیاری نەکردیە لێرە تیراسەکە بەو شێوازەیە ڕاستە بە هەمان ئاراستە هێڵەکەیە بەڵام ئاراستەکەی جیاوازە ئەو تیراسە یانی چ؟ یانی بەرەو باش باکور چووە نەخێر لە باکور دەست پێ دەکاتن کەواتە ئەوە ئاراستەکەی دیاری نەکردووە لێرە تەمەشا ئەو دەرزیەکەین تیراسەکەی دیسانەکە واتە داخیلی باکور بووە نەخێر لە باکور دەردەچیتن کەواتە ئەوەش ئاراستەکەی خۆی بەڕێکی دیاری نەکردووە ئەو دەرزیەی تەمەشا بکەین بزانە. ڕاستە وەکو هێڵەکەیە بەڵام ئاراستەکەی وەکو ئاراستەی هێڵەکانی بوار نییە لە بواری دەبی لە باکووری ئاراستەکەی بەرەو باشوورە بەڵام تەمەشاکەین ئیوەی لە باشووری چوتە باکووری کەواتە ئەوەش ئاراستەکەی بەڕێکی دیاری نەکردووە کەواتە هەر کاتێک ئەوها دەرزی داتێ ئەتوو هێڵی لەولاو لەولا بکە، ئەگەر دەرزی قلنمایەکە بە هەمان ئاراستەی هێلەکە ڕیز ببوو ئەوە دەرێن ئاراستەکەی خۆی بە ڕێکی دیاری کرێ، بە هەمان ئاراستەی هێلەکە ڕیز نەبوو دەرێن ئەوە ئاراستەکەی بە ڕێکی دیاری نەکردووە. دەستەواژەیەکی دیکە وەردەگرم کە دەستەواژەی بواری موناتیسیمان وەرگرت، گۆتمان ناوچەیەک کە دەوری موناتیسی داوە، هێزی موناتیسی لەو ناوچەیە بەدیار دەکەوێتن و ئاراستە دارەبڕی هەیە، ئاراستەشی هەیە، بە یەکەی تێسلاش دەپویرێ، بواری موناتیسی بە یەکەی تێسلا دەپویرێتن. جا ئێستا کە ئەمە چ وەردەگرین؟ لێشاوی موناتیسی. بزانین لێشاوی موناتیسی چییە؟ ژمارەی ئەو هێڵانەیە کە بە ستوونی دەکەونە سەر ڕووبەرێکی دیاریکراو، لە پێناسەکەی وا دەڵێن، ژمارەی ئەو هێڵانەیە کە بە ستوونی دەکەوێتە سەر ڕووبەرێکی دیاریکراو. ئێستا کە ئەوە بواری بناچیە، ژمارەیەک هێڵمان هەیە، ئەگەر ڕووبەرێکی دیاریکراو وەربگرم، بۆ نموونە ئەو ڕووبەرەمان وەرگرت، ڕووبەرێکمان لێرە وەرگرت، ئەومان ڕووبەر، ڕووبەر هێماکەی چییە؟ ئەیە. تەمەشا دەکەم هێڵێک لە هێڵەکان وەربگرم ئەو هێڵە ئەو هێڵانە بە ستونی ناکەوێتە سەر ڕووبەرەکەی بزانە ئەوە ستونەکی دەکێشم لەسەر ڕووبەرەکەی ئەوە ستونی سەر ڕووبەرەکەی بزانە لەسەر ڕووبەرەکەی ئەستونە گۆشەی نەوەتی دروست کردی ئەوە پێ دەڵێن چ ئەستونی سەر ڕووبەر یاخود پێی دەڵێن چ ناوەشکەشی هەیە ئاراستەداری ڕووبەر. ئەستونی سەر ڕووبەرەکەمان هەیە، ئەستونی سەر ڕووشی پێ دەڵێن ئەعتیادیە. بزانە ئەو هێڵە ئەگەر ئەستون بایە لەسەر ڕووبەرەکەی دەبا تەریب بایە بەو هێڵەی، بەڵام تەمەشا دەکەین لەبەر ئەوەی گۆتمان هێڵەکانی بوارناسی هێڵی داخراون بازنەی نا، کەواتە بەلاری کەوتە سەر ڕووبەرێکی دیاریکراو. بواری بناتیش ئاراستەدارە. ئەوەمان چیە؟ ئەوە بوارە، B، هێڵەکانی بواری بناتیە. بزانە چی لێ چۆن هاتیە؟ یەک هێڵ لە هێڵەکان وەربگرم، بزانە بەلاری هاتیە، بە ستونی نەهاتیە. کەواتە بواری بناتیش ئاراستەدارە. ئەما فێر بووین هەر ئاراستەدارێک لار بیتن، گۆشەی دروست کاتن شیتەڵی دەکەین لە بۆ دوو پێکنەری ئێستاکە ئەوەی دەکەینە دوو پێکنەر بزانە پێکێنەرێکیان لەسەر پۆتانی Y پێکێنەرێکیان لەسەر پۆتانی X ئەوە ئەو ئاراستارەمان شیتەڵ کرد کە شیتەڵ دەکەین هەردووکیان بەرئەنجامەکەیان بەبەر دەکەویتن گۆشەکەمان چییە؟ گۆشەکی دروست کردیە ئەو گۆشەیە پێی دەڵێن theta کەواتە theta ئەو theta یە زۆریشمان پێ دەبی لە بەشی شەشەم گۆشەی گۆشەی نێوان بزانە گۆشەی نێوان چێ و چێە بوارەکە و ئەستونی سەر ڕووبەر ئەو theta یە ها theta یەکەمان گۆشەی نێوان بوارەکە و ئەستونی سەر ڕووبەرە کاتە دەرێم گۆشەی نێوان بواری موگناتیسی و ئەستوونی سەرڕووە، سەرڕووبەرە، هیچ فەرقی نییە. کەواتە ئەو پێکهێنەرەمان تەنیشتی گۆشەکەیە، کەواتە تەنیشتی گۆشەکەی بی cosine ی گۆشەکەی دەدەینێ، ئەوە پێکهێنەرشمان بەرامبەری گۆشەکەیە، بەرامبەر هەموومان دەزانین sine ە، sine ی theta. کەواتە ئەو بوارەمان کردە دوو پێکهێنەر، پێکهێنەرێکیان ئەستوونە لەسەر ڕووبەرەکەی پێکهێنەرێکیان تەریبە تەریبە هەمزە ئەو پێکهێنەرە لەگەر ڕووبەرەکەی تەریبە ئەو دووە چنە ئەوە ئەوان ئەو پێکهێنەرە لەگەر ڕووبەرەکەی تەریبن بەڵام ئەو پێکهێنەرەمان ئەستوونە سەر ڕووبەرەکەی کەواتە ئەو پێکهێنەرە ستوونە پێی دەڵێن لێشاوی بناچی ژمارەی ئەو هێڵانە ئەو هەمان نەگوت بەس برێن ژمارەی هێڵەکان دەکەونە سەر ڕووبەرێکی دەکەن نەخێر ژمارەی ئەو هێڵانەی کە بەستونی دەکەونە سەر ڕووبەرێکی ئەها ئێستا ئەوە ئەو پێکنەرەمان بەستونی کەوتە سەر ڕووبەرەکی ئەوە بەو پێکنەرەی دەڵێن چ پێکنەری ستونی بواری بناچی ئەوە پێ دەڵێن پێکنەری ستونی بواری موگناتیسی کە ساگ لە ساڵەکان هات بووە کام لەمانە پێکهێنەری ستونی بواری موگناتیسیە کەواتە B cosine theta. ئەدی گەر ئەوە ئەوە پێی دەڵێن چی؟ پێکنەری تەریب تەریبی سەر ئەڵقە، سەر ڕووەکە، سەر ڕووبەر، پێکهێنەرە تەریبەکەیە. جا لە بۆ هەر هێڵەکی ئەو پێکهێنەرە ستوونە دەبیتە لێشاوی مگناتیسی، کەواتە ژمارەی ئەو هێڵە هێزە مگناتیسیانەن کە بە ستوونی دەکەونە سەر ڕووبەرێکی دیاریکراو. ئێستاکە لێشاو هێماکەی بەو شێوازی ئەو پێی دەڵێن بە phi دەخوندێتەوە phi phi واتە چی؟ لێشاوی موگناتیسی. هێلەکانی بواری مگناتیسە کامە هێڵ؟ ئەوانەی کە بەستونی ئەو هێڵانەی کە بەستونی دەکەونە سەر ڕووبەرێکی دیاریکراو ئەیش ئەیەکەشمان ڕووبەرە کەواتە دەکاتە AB cosine theta. ئەگەر یەکەی لێشاوی وەربگرم یەکەی پێوانەکەی یەکەی پێوانەی لێشاوی چییە؟ بوار بە تێسلا دەپیورێ ڕووبەر بە مەتر دووجا دەپیورێتن. theta بە rad و rev و degree دەپیورێ کە بێ ڕەهەندن کەواتە پێویست ناکە بینووسم کەواتە یەکەی پێوانەی لێشاوی مگناتیسی چییە؟ تێسلا جاران مەتر دووجایە تێسلا جاران مەتر دووجایە پێشی دەڵێن وەیبەر. دەکرێ کورتکراوەی وەیبەری کورتکراوەکەی وەیبەری بە چ وەرگرم؟ بڵێم WB یانی وەیبەر. چەند جارە کاتیتەوە؟ کام لەمانە لە سیستەمی SI یەکەی پێوانی لێشاوی موگناتیسیە؟ دەڵێین وەیبەر. کام لەمانە هەمان بڕی وەیبەری هەیە؟ تێسلا جاران مەتر دوجا هەمان بڕی وەیبەری هەیە. تاوەکو تاوەکو هێڵەکان زۆر بن تاوەکو هێڵەکان زۆر بن لەو شوێنێک کە هێڵەکانی بواری مگناتیسی زۆرە ئەوە بواری مگناتیسیەکە بەهێزە هێزی مگناتیسی تێدا زۆرە ئەها لەو شوێنانە هێڵەکان زۆرە چڕیان زۆرە کەواتە بواری مگناتیسی بەهێزە هێزی مگناتیسی تێدا زۆرە بەڵام لەو شوێنە چڕی هێڵەکان کەمە، کەواتە بواری موگناتیسی تێیدا کەمە، کەواتە هێزی موگناتیسی لاوازە. لێرەدا هێزی موگناتیسی بەهێزە. کەواتە تاوەکو چڕی هێڵەکان زۆر بی، بواری موگناتیسی زۆر دەبی، هێزە موگناتیسەکە زۆر دەبیتن. کە تاقیکردنەوەی وردە ئاسنەکە لە بۆ دەکرا لە پۆلی حەفت، مامۆستاکەت وردە ئاسنی دەینا، موگناسەکەی دەخستە ناو وردە ئاسنەکان، لە جەمسەرەکانی موگناسەکەی ژمارەیەکی زۆر وردە ئاسنی دەگرت چونکە هێزی موگناسی تێدا زۆرە، بەڵام لە تەوەرەی موگناسەکەی ژمارەیەکی کەمتر لە وردە ئاسنی دەگرت چونکە هێزی موگناسی تێدا لاوازە چونکو چڕی هێلەکان تێدا کەمە. کەواتە هەرچەندە هێڵەکانی بواری موگناسی زۆر بی بواری موگناسیش بەهێز دەبی بەڵام بە زیاد دەکا بەڵام بە شێوەیەکی ڕاستەوانە نا. دوو دەستەواژەی دیکەمان هەیە قوتابی خۆشەویست یەک لە دەستەواژەکان پێی دەڵێن دواکەوتنی موگناتیسی یاخود پێی دەڵێن هەستەرەی موگناتیسی بزانین دواکەوتنی موگناتیسی چییە هەستەرەی موگناتیسی چییە ئەمە مادەیەکی فیرۆموگناتیسی کە دەیکەینە موگناتیس بۆ موگناتیسە دەرێ موگناتیسی کاتی بۆ نمونە بۆ نمونە وا دابنێ ئەوە ئاسنێکە ئەوە موگناتیسێکە ئەم دەمێ ئەو ئاسنەی بکەمە موگناتیس ڕێگاکانی موگناتیسمان بوو لە پۆلی حەفت کە لێکوان باسی نەکردەوە دەبی بە لێخشان یەک لە ڕێگاکان لێخشاندنم بەڵام بە یەک ئاراستە لێ دەخشێنم فترێک کاتێکی پێ دەچیتن ئەوە دەبێتە موگناتیس ئەوە موگناتیسە بوارە موگناتیسە دانراوەکەی ئەو بوارە موگناتیسەیە کە پێمان کردیتە موگناتیس دوای ئەوەی بوارە موگناتیسەکەمان لابرد ئەوە یەکسەر سیفەتە موگناتیسەکە نابێتە سفر بەڵکو سیفەتە موگناتیسەکە تێدا دەبێتەوە بە تێپەڕبوونی کات بەرە بەرە سیفەتە موگناتیسەکەی کەم دەکا یانی دەڵێن چێ مانەوەی سیفەتی موگناتیسی لە مادەیەکی فیرۆموگناتیسی دوای لابردنی بوارە موگناتیسەکە ئەوە بەو بەوەی دەڵێن چێ پێی دەڵێن دواکەوتنی موگناتیسی یاخود پێی دەڵێن هەستەرەی موگناتیسی یەک دەستەواژەیە کەواتە بریتیە لە مانەوەی سیفەتی موگناتیسی لە مادەیەکی فیرۆموگناتیسی دوای نەمانی بوارە موگناتیسەکەی دەوری. و ئەو هێلکارەی لە بۆ تێگەیشتنەیە لە کتابەکەی نییە لە بۆ تێگەیشتنەیە بزانە کە مادەیەکی دەکەینە موگناتیس پاش لابردنی بوارە موگناتیسەکە یەکسەر نایەتەوە سفر بەڵکو بەرە بەرە سیفەتە موگناتیسەکەی کەم دەکاتن بزانە ئەگەر بیکەین موگناتیس بەرە بەرە سیفەتە موگناتیسەکەی کەم دەکاتن کەواتە شێوە چەمانەوەکی دروست دەکاتن ئەوە چەمانەوەیە ئەوە چەمانەوەیەکی دروست دەکاتن بەوەی دەڵێن چێ چەمانەوەی دواکەوتنی موگناتیسی. یاخود پێشی دەڵێن چەمانەوەی هەستەرە. کەواتە چەمانەوەی دواکەوتنی موگناتیسی چۆن پیا دەبێتن؟ لە ئەنجامی گۆڕانی توندی بواری موگناتیسی و چڕی لێشاوی موگناتیسی. لە بۆ تاتەوە چەمانەوەی دواکەوتنی موگناتیسی چۆن پیا دەبێت؟ بە کام لەمانە پیا دەبێتن؟ لە ئەنجامی گۆڕانی توندی بواری موگناتیسی و و گۆڕانی چڕی لێشاوی موگناتیسی. چەند پرسیارێکمان هەیە لە پێداچوونەوەی بەش لەسەر بەندی یەکەمە. یەک لە پرسیارەکان پرسیاری یەکەمە کە چەند جار هاتە پێشمان، کەمترین ژمارەی جەمسەرەکانی موگناتیسێک چەندە؟ گوتمان کەمترین ژمارەی جەمسەرەکان موگناتیس دوو جەمسەری هەیە. وەڵامەکە دەرێن چ؟ دوو جەمسەر. کاتێک موگناتیسێک دەکرێتە دوو کەرتەوە ژمارەی هەر کەرتێکیان چەندە؟ دیسانەکە گوتمان هەر کەرتێکیان دوو جەمسەری دەبێت. دوو توڵە ئاسن و کلافەیەک دەزوتەیە، یەکێک لە دوو توڵە ئاسنەکە موگناتیسە. دوو توڵە ئاسنت هەبیتن، دوو توڵە ئاسنمان هەبی، وا دانێ ئەوە دوو توڵە ئاسنە، یەکەکیان موگناتیسە یەکەکیان موگناتیس نییە. بەهۆی دەزوو، دەزوو یانی داوێک، بەهۆی دەزووێکەوە بزانین کامەیان موگناتیسەکەیە، کامەیان موگناتیسەکەیە. جا قوتابی هەیە وەڵام داتەوە دەرێ چی مامۆستا؟ دەرێ ئەوەی ئەو کەکە ڕاکێشە ئەو موگناتیسەکەیە، ئێمە دەزانین، بەڵام دەرێن نا، بە دەزووەکەی لەو منەوەم دیاری کە هەر یەکەیان بەهۆی دەزووەکەوە قلق دەدەمێ، ئایا ئەوە موگناتیسە یان موگناتیس نییە؟ بە دەزووەکی دیاری بکەین، چۆن بە دەزووەکی دیاری دەکەین داخۆ ئەویان موگناتیسە؟ لەبیر نەکەین زەوی ئەوە جەمسەری باکووری جوگرافیا، جوگرافی، ئەوەشیان باشووری باشووری جوگرافی زەویە، جوگرافی زەوی بوارێکی موگناتیسی هەیە، بوارێکی موگناتیسی هەیە زەوی. ئەو لای زەوی ئەو جەمسەری باکووری جوگرافی زەوی باشووری موگناتیسی زەویە، باشووری موگناتیسی زەویە. جەمسەری باشووری جوگرافیش باکووری باکووری موگناتیسی زەویە. جا هێڵەکانی بواری موگناتیسی دێمەوە سەر پرسیارەکەمان، ئەندەک معلوماتانە پێویستە بیزانین. هێڵەکانی بواری موگناتیسیش پێشتر تازە باسمان کرد، گوتمان هەمیشە لە باکووری موگناتیسەکەی ڕوودەکاتە باشوور. بزانە هێڵەکان لە باکووری موگناتیسی بەرەو باشوور، لە هەر کاتێک لە کاتەکان هێڵەکە وەرگین، هێڵەکانی بواری موگناتیسی لە باکووری بەرەو باشوورە، باکووری موگناتیسەکەی بەرەو باشووری موگناتیسی. جا لە دێتە پێشمان ئەو بواری موگناتیسی زەوی، بواری موگناتیسی زەوی نرخەکەی پێنج جاران دەتوان ناقس پێنج لەوەندەی تێپەڕ ناکاتن، یەعنی لە پێنج جاران توان ناقس پێنجی لە هەندێک شوێنان کەمترە، بەڵام لە پێنج جاران دەتوان ناقس پێنجی زیاتر نییە، تێپەڕ ناکاتن. نرخەکی هەیە لە هەر شوێنێکدا، بەڵام لەوەندەی لە پێنج جاران توان ناقس پێنجی تێپەڕ ناکاتن. جا ئێستا کە با بێنەوە سەر پرسیارەکەی خۆمان، ئەو توڵە ئاسنە دەدەمێ، دەڵێم ئایا ئەو موگناتیسە یان موگناتیس نییە؟ بە دەزووەکەی هەڵی دەواسین، بە دەزووەکەی هەڵی دەواسین، دەخولێتەوە، دەست بە خولانەوە دەکاتن. ئەگەر هاتوو، ئەگەر هاتوو بە شێوەیەکی ئاسۆیی وەستا، ئەوە موگناتیس نییە. بەڵام ئەگەر هاتوو توڵەکی بینم موگناتیس بیتن، توڵە ئاسنێکی بینم موگناتیس بیتن، بە دەزووەکەی هەڵی دەواسم. کە لە خولانەوە دەوەستی چۆن دەوەستیتن؟ بە هەمان ئاراستەی بواری موگناتیسی زەوی ڕیز دەبیتن. یانی توڵە ئاسنەکەمان وەکو بواری موگناتیسی زەوی ڕیز دەبیتن. جەمسەری باکووری توڵە ئاسنەکەی ڕوودەکاتە باکووری جوگرافی. لەبەر چ؟ لەبەرئەوەی باکووری جوگرافی باشووری موگناتیسیە، جەمسەرە جیاوازەکانیش یەکتری کێش دەکەن. جەمسەری باشووری توڵە ئاسنەکەی ڕوودەکاتە باشووری جوگرافی، لەبەر چ؟ لەبەرئەوەی باشووری جوگرافی باکووری موگناتیسیە، کەواتە وەڵامەکەی دەدەنەوە دەرێن چ؟ دەرێن هەردوو توڵەکە بە جیا بە دەزۆکەی هەڵدەواسین، کامە توڵەیان بە ئاراستەی بواری موگناتیسی زەوی وەستا ئەو توڵەیان، توڵە ئاسنەکە، موگناتیسە. کۆتا پرسیاریشمان ئەوەیە بۆچی موگناتیسێکی زۆر بەهێز هەردوو جەمسەرەکەی موگناتیسێکی لاواز کێش دەکاتن؟ موگناتیسێکی بەهێز هەردوو جەمسەرەکەی موگناتیسێکی لاواز کێش دەکاتن. با موگناتیسێکی بکێشین. موگناتیس گەردەکانی بە ڕێکی ڕیز بووە. گەردەکانی بە ڕێکی ڕیز دەبیتن، هەموو گەردەکانی بە ڕێکی ڕیز دەبیتن. موگناتیسێکی لاوازیش بینین، ئەوە بەهێز، موگناتیسە بەهێزەکەمانە. موگناتیسێکی لاوازیش بینم ئەویش بە هەمان شێوە گەردە مەرج نییە بە هەمان شێ هەمان ڕیزبوونی ئەو موگناتیسەی هەبیتن کەواتە ئەو موگناتیسێکی لاوازە. هەموو جاران ئەمە دەڵێن گەورە گچکەی دەخواتن لێرەش هەر وایە بەهێزەکە لاوازەکەی ڕادەکێشێتن هۆکارەکە چییە؟ چونکە ئەو لاوازە ناتوانێت ئەو گەردانە دووبارە ڕیز کاتەوە بەڵام کاتێک کە ئەوە ڕایدەکێشیتن ئەو موگناتیسە لاوازە کە بەر بەهێزەکەی دەکەیتن دووبارە دەتوانی گردەکانی موگناتیسە لاوازەکەی دووبارە ڕیز کاتەوە لەبەر ئەو هۆکارەیە موگناتیسی بەهێز موگناتیسێکی لاواز کێش دەکاتن. دەکرێت بیکەینە هەڵبژاردنەک کام لەم دەقانە ڕاستە؟ دەقی ڕاست دەرێن چیە؟ موگناتیسی بەهێز موگناتیسی لاواز کێش دەکا چونکە دەتوانێت دووبارە گردەکانی موگناتیسە لاوازەکەی ڕیز بکاتەوە. بەهیوام سوودەکم بە ئێوەی خۆشەویست گەیاندبێت.